لامانجی ئابدا یادی کارەساتی سوتاندنی مزگەوتی ئەقسا دەکرێتەوە. لە ئێستاشدا قوارەی ئیسرائیل بە پێشێلکاریەکانی ڕۆژانە مزگەوتەکە و تەواوی فەڵەستین دەسوتێنێ. سەعات شەشی سەرلەبەیانی بستوێکی ئابی ساڵی 1969 هاوڵاتیەکی زایۆنی بە ڕەچەڵەک و سورالی بە ناوی مایکل دێنس ڕۆهنگری لە نوێژگەی قیبلی مزگەوتی ئەقسا بەردا. ئاگرەکە زیانێکی گەورەی بە مزگەوتەکە و باڵەخانە مێژوویەکەی گەیاند و لەو نێوەندەشدا دوانگەی سەلاحەدینی ئەیوبی بە تەواوەتی لەنێوبرا. بکەری تاوانەکەش بە پاساوی ئەوەی شێت و جێلە ڕەوانەی ئوسترالیا کرایەوە و لە سزادان ڕزگاری بوو. بە پێی زانیاریەکان هاوڵاتی ئوسترالیەکە ئاگری لە دوانگەی سەلاحەدینی ئەیوبی بەردا و زیانێکی گەورەی بە زەخرەفە و گومەزی ڕەساسی و دووپایەکەی نێوان گومەزیە و میحرابەکە گەیاند. هەرێک لە مزگەوتی عومەر میحرابی زەکەریا مەقامی 40 ئاگرەکەیان بەرکەوت و زیانیشیان بەرکەوت. هەر ڕاستەوخۆی دوای ئاگرەکە لە هەموو لایەکی فەڵەستینەوە هێزەکانی بەرگری شارستانی بۆ کوژانەوەی ڕوویان لە مزگەوتی ئەقسا کرد، بەڵام هێزەکانی قوارەی ئیسرائیل ڕێیان لێگرتن. ئەمەش وای کرد زیانی ڕووداوەکە زیاتر بێ. جگەلەوەش حکومەتی ئیسرائیل سەرەتا بانگەشەی ئەوەی دەکرد کە ڕووداوەکە بەهۆی شۆرتی کارەباوە بووە، بەڵام دوای بەدواداچوونی ئەندازیارانی فەڵەستینی دەرکەوت ڕووداوەکە بە مەبەست بووە. دواتر ئیسرائیل بەڵێنی دا بە دادگاییکردنی تۆمەتباری ڕووداوەکە، بەڵام دواتر بە پاساوی ئەوەی لە ڕووی مێشک و عەقڵی ئەوە ناتەواو بووە ئازادی کرد. لە کاردانەوەی ڕووداوەکەدا دوو ڕۆژ لە دوای سوتانی مزگەوتی ئەقسا و بە دیاریکراوی لە 23 ئابدا ساعت 3:30 خولەکی بەرەبەیانی گروپێک لە فەڵەستینیەکان هێرشێکی موشەکییان کردەسەر کنێست و باڵەخانەی حکومەتی قوارەی جولەکە. لە سەراستی نێودەوڵەتیش زۆرێک لە وڵاتان، جگە لە ئەمریکا و سێ وڵات، ڕووداوەکەیان سەرکۆنە کرد. شارەزایان و چاودێرانی شوێنەوارە ئیسلامیەکانی فەڵەستین پێیان وایە هەر لە سەرەتای داگیرکاری فەڵەستینەوە تا ئێستا قوارەی ئیسرائیل بە ڕافتارەکانی بە جولەکە کردن ڕۆژانە مزگەوتی ئەقسای پیرۆز و تەواوی خاچی فەڵەستین دەسوتێنێ. لەو میانەیەشدا و لە دوای ساڵی 2003ەوە پۆلیسی ئیسرائیلی بەبێ ڕەزامەندی فەرمانگەی ئەوقافی فەڵەستین ڕۆژانە ڕێگە بە جولەکە ئوردوگانشینەکان دەدات لە دەرگای مەغاریبا لە دیواری خۆرەوای مزگەوتەکەوە هەڵبکوتنە سەر مزگەوتی ئەقسا و لە هەڵکۆڵین و گۆڕینی ڕوخساری مێژوویی مزگەوتەکە بە شێوازێکی درەندانە بەردەوام بن.